لە سنووری ئیدارەی گەرمیان و سنووری چالاکی بەڕێبرایەتی گشتی چاوتری و گەشەپێدانی کۆمەڵاتی گەرمیان ژمارەی ئەو کەسانەی کە پێشتر لە ساڵی 2011 موچەکانیان یا هاوکارەکانیان بڕاوە و ئێستا مەشمولن بەوەی کە بۆیان بگەڕێتەوە بریتیە لە 834 کەس. ئەو بەڕێزانەی کە سوودمەند دەبن جارێکی تری عادی فەحسیان بۆ کراوەتەوە و شایستەی ئەوەن کە موچەکانیان بۆ بگەڕێتەوە، بەڵام ئێستا لەسەر ئەوە ماوەکە وەزارەتی دارایی ڕەزامەندی بفەرمێەوە ئەوەی ئەوەندەی ئێمە متابعەمان کردو و ئاگەدارین لە ڕێگەی لژنەی کۆمەڵایەتی ئەنجومەنی پارێزگای سلێمانی و لە ڕێگەی چەند ئەندام پەرلەمانێکی بەڕێزی کوردستانەوە کەندێنەری گەرمیانن و بەڵێنی هاوکاریان داوەوە خۆشمان سەردانی هەولێرمان کردووە بۆ هەمان مەبەست بەدواتەچوونمان کردووە کارەکانی لە ئەنجومەنی وەزیرانە. ئێمە ئومێد دەکەین لە نووسترین کاتە ئەوە جێبەجێ بێ و بۆیان بگەڕێتەوە.